سەرەتا سڵاوتان لێبێت، دەستخۆشیتان لێکەم بۆ هەڵبژاردنی ئەم تەوەرە کە پرسی ڕۆژە و ئێستا لە نێو کۆمەڵگا بابەتێکی زۆر باوە، ئەویش هاوسەرگیریکردنی پێشوەختەیە، هاوسەرگیریکردنی تەمەنی خوار 18 ساڵ کە ئێستا بەداخەوەم کە ڕێژەکە بۆتە ڕێژێکی بەرچاو لە کۆمەڵگا کە یاساکە ڕێگەی یاوە بۆ کچانەی کە تەمەنی پانزە ساڵی تەواو کە نەچنە نێو تەمەنی شانزە ساڵی بۆی هاوسەرگیری بکەن بەپێی یاساکە بێت ڕێگە پێدراوە بەڵام هەندێک هۆکار و مەرجی بۆ داناوە یەکێک لەوانە ئەڵێ دەبێ لە ڕووی تەندروستیەوە ئەم کەسە کامڵ بێت و ئەبێ ئیزنی وەلێکەی لەگەڵا بێت واتە ئیزنی باوک ئەگەر باوکی مابێت ئەگەر باوکی نەمابێت دواتر ئەچێت بۆ پلەکانی سەروتری خۆیەوە کە ئەبێت ئیزنی وەربگرێت لە دادگا موافقەیان وەرئەگیرێت لە کاتی ئەنجامدانی گرێبەستی هاوسەرگیریەکەش ئەبێت ئامادەبوونی وەلی کچەکە لەگەڵیا بێت، واتە ئەبێت باوکی لەگەڵی ئامادە بێت لە کاتی ئەنجامدانی گرێبەستی هاوسەرگیرییەکە و ئەم گرێبەستە وەکو گرێبەستێکی کەسێکی کەوەیە کە 18 ساڵی تەواو کرد بێت، یانی هەمان حوکم و هەمان کاریگەریان ئەبێت و هیچ فەرقێک نییە. بەڵام جیاوازی ئەم لەگەڵ ئەوانی کە ئەوەیە کە کچەکە نێرێ بۆ لیژنەیەکی پزیشکی کە بزانێت ئایا لە ڕووی تەندروستیەوە کامڵ و ئامادەیە بۆ هاوسەرگیری، لەگەڵ ئەوەشا ئیزنی وەلی ئەبێت. بەڵام ئەو کچانەی کە 18 ساڵیان تەواو کردووە پێویست بە ڕەزامەندی وەلی ئەمرەکانیان ناکات لە نێو دادگاکان، لەگەڵ ئەوەشا هەواڵە ناکرێن بۆ لیژنەیەکی پزیشکی پسپۆڕ بۆی بزانن ئایا لە ڕووی تەندروستیەوە یان لە ڕووی لەشیەوە ئەندامەکانی کامڵە بۆ هاوسەرگیری، بەڵکو ئەمان هەواڵە کرێن بۆ فەحسی خوێن بزانن ئایا ئەو دوو کەسە تا چەند خوێنیان بە یەکتری گونجاو بۆی هاوسەرگیری ئەنجام بدەن و ڕەزامەندی خۆشیان کافیە بۆ ئەوەی گرێبەستی زەواجەکە تەواو بکەن. ئەگەر ئێمە سەیری بکەین لە نێو کۆمەڵگا و لە کوردستان و لە هەڵەبجە بە تایبەتی سەیری ئەوە بکەین بزانین هۆکارەکانی زۆربوونی هاوسەرگیری پێشوەختە بۆچی ئەگەڕێتەوە، ئێمە کۆمەڵێک هۆکارمان هەیە ئەتوانین دەستنیشانی بکەین، یەکێک لە هۆکارە گرنگەکان ئەتوانین بڵێین لایەنی کۆمەڵگەیە کە کۆمەڵگا کۆمەڵێک عورف و عادەت هەیە کە لەنێو کۆمەڵگا تا ئێستاش باوە هەتا ئێستاش کاریگەری هەبووە لەسەر دەروونی دایک و باوکەکان ئەگەر بێت و کچێکیان هەبێت تەمەنی 18 ساڵی تەواو نەکردبێت بەڵام لەلایەن خزمێ ناسراوێکی خۆیانەوە داخوازی بێت ئەم کەسە ئەوەنە بەلایانەوە بەڕێزە، ئەم کەسەی کە هاتۆتە داخوازی کچەکەیانەوە ناتوانن ڕەدی کەنەوە، لە ڕووی کۆمەڵایەتیەکەوە نەزاڵە بەسەریانە ناتوانن ڕەدی کەنەوە، بۆیە ئامادەن ئەو هاوسەرگیریە ئەنجام بدەن. هەندێک کات کچەکان خۆشیان ڕەزامەند نین، بەڵام هۆکاری تر هەیە لە پشت ڕەزامەندی کچەکان، یەکێک لە هۆکارەکان بریتیە لە چاولێکەری کە ئەبینێت کچەکانی تەمەنی خۆی هاوسەرگیری ئەکەن، ئەمیش وەکو حەزێک لەم پرۆسەیە ئەو هەر شتە شتەکان ئەبینێت کە ئەنجام ئەدرێت، بۆ نمونە ڕۆژی گواستنەوە و کردنی ئاڵتون وەکو مارەی پێشەکی بۆی و بیر لەوە ناکاتەوە کە بەرپرسیارێتی لەسەرە، بیر لەوە ناکاتەوە هاوسەرگیری بریتییە لە ئەنجامدانی پرۆسەیەکی زۆر زۆر گرنگ، بۆیە ئەبینین چاولێکەری زۆر زۆر هۆکارێکە بۆی کە کچان هانیان بدات بۆی کە هاوسەرگیری بیر لە هاوسەرگیری پێشوەختە بکەنەوە و لەگەڵ ئەوشا بابەتە کۆمەڵایەتیەکە و داب و نەریت و لەگەڵ ئەوشا ئێمە دیقەتی ئەوەمان یاوە لە ئێستا هەنێ لە کچان خۆیان پێیان خۆشە زوو هاوسەرگیری ئەنجام بەن. بە بۆنەی سۆشیال میدیا و تەکنەلۆژیا ئەوەنە سەیری بابەتەکانیان کردووە و ئەوەنە سەیری کەسەکانی تریان کردو لە خۆیان لە گەورەتر ئەوانیش وایان لێهاتووە هەنێک کات خۆیان حەزێکیان بۆ ئەوە هەیە ئێمە چەندین جار ئەیان بینین ئەوە نەبێ بەڵام هەموو کاتێک بە زۆر لێکردن بێن یاخۆ بە ڕەزامەند بە ڕازی کرابێتن لە دەروی دادگا بین هەنێک کات خۆیان ئامادەیان تیا خۆیان حەزیان لەوەی و خۆیان پێشتر پەیوەندیان بەستووە لەگەڵ کەسێکا و ئامادەی ئەو هاوسەرگیریە ئەنجام بدەن بەڵام ئەوەی کە ئێمە دیقەتی ئەیەن بە تایبەتی لە زروفی ئێستایا کە لە ڕووی ئابووریەوە کوردستان کەوتۆتە قەیرانەوە خەیرە هۆکاری داراییش هۆکارێکی سەرەکیە بۆی خێزانەکان بیر لەوە بکەنەوە کە کچەکانیان زووتر هاوسەرگیری بکەن بەڵام ڕێژەی هاوسەرگیری کردن ئێمە ئەوەنەی دیقەتی مانیا بێ بە وردی زیاتر لە نێو خێزانانەیە کە هەڵوەشاونەتەوە یاخود زیاتر لە نێو خێزانەوەیە کە سەرۆکی خێزانەکە نەماوە بەر هۆکارێک بووبێت بەوەی وەفاتەوە بێت یاخود بۆی کە کۆچی کردبێت یان نەر هۆکارێک بێت دایک و باوکی لەیەکتری جیا بووبێتنەوە ئەبینین ئەم کچە کە گەتە مەوقیفێکۆ بیر لەوە کات و هاوسەرگیری ئەنجام دات هەرچەندە تەمەنی لە خوار 18 ساڵە ئێمە چەند کەیسێکمان هەیە کە بە فیعلی من خۆم بەرکەوتم لەگەڵیانە هەبووە دایک و باوکی لەکتری جیا بوونەتەوە کچەکە لە لای باوەژن بووە لە لای زڕدایکی بووە یعنی بەردەوام بیری لەوە کردووە کەی بچێتە نێو پرۆسەی هاوسەرگیری بۆچی چونکە نەیتوانیوە بگونجێ لەگەڵ ئەو کەسێک کە وەکو زڕدایکی وایە و دایکی ئەسڵی خۆی نییە و نەشیتوانیوە بچێتە لای دایکی چونکە ئەگەر بچوایە بۆ لای دایکی باوکی قبوڵی ئەوەی نەئەکرد ئەگەر لە لای باوکی ئەگەر بچوایە بۆ لای دایکی مێردەکەی دایکی قبوڵی ئەوەی نەئەکرد ئەگەر ئێستاش لە لای باوکێتی هاوسەری باوکی ئەوەی پێ قبوڵ نییە بۆیە بینی زۆربەی کات ناخۆشی نەگونجان ڕوئەیە لە نێوانیانە بۆی ئەوەی لە کۆمەڵگا زۆر زۆر باوە کە ئێستا ئێمە بیبینین. زیاتر زیاتر و زۆرتر لە نێو ئەو خێزانانە ڕوئەیا کە هەڵوەشاونەتەوە، دایک و باوکیان جیا بوونەتەوە، یاخود ئەو خێزانانەی کە سەرۆکی خێزانەکە تیا نەماوە، یاخود ئەو خێزانەی لە ڕووی داراییەوە وەزعیان باش نییە، ئەبینین زۆربەی حاڵەتەکان ئەبێ ئێمە لە کۆمەڵگا ئەیبینین، بەڵام ئەوەی ئێمە دیقەتمان یابێت بۆی هاتنی لێشاوێکی زۆری عەرەب بۆ ناوچە کوردستانیەکان ئێمە زۆر زۆربەی کات ئەبینین بەرکەوتەی کەیسەکان لەگەڵ ئەو کەس ماڵە عەرەبەکان ئەوان زۆر زۆر زوو کچەکانیان ئامادەن کە بیانێن بە شوو هاوسەرگیری بکەن ئیتر ئەویان بە زەختی خێزانەکانیانە بیان ڕەزامەندیان ئەوە ئێمە ناتوانین بە دەقیقەیەوە دەستنیشان کەین بەڵام من خۆم بە فعلی چەند کەیسێکم هەبووە پیاوەکە تەمەنی زۆر زۆر گەورە بووە دوو هاوسەریشی هەبووە ئامادە بوون کچەکەی خۆیان هاوسەرگیری بکە لەگەڵ ئەو کەسە بۆچی لە بەرامبەر ئەوەی کە مەبلەخێکی کەم مادی بیە بە ماڵی کچەکە وەکو مانگانەیەک لەبری ئەوەی ئەوان کچەکەی پێ ئەین. بۆیە ئەبینین ئەم حاڵەتانە زۆر درێژە ناکێشێ و زوویش ئەبنە هۆکاری جیابوونەوە لەبەرەوەی کێشە و ناکۆکی زۆر هەیە لە نێوانیانە لەبەرەوەی کچەکان کامڵ نین هەستی بەرپرسیارێتیان نییە بۆ خێزان ئەبینین ناتوانن ئەو بەرپرسیارێتی قورسە هەڵبگرن ژیانی هاوسەرگیری بریتیە لە ژیانێکی دوور و درێژ و بەردەوام پڕیەتی لە خۆشی و ناخۆشی بەتایبەتی لە ئێستا ئەم هۆکارە دارایە باڵی کێشاوە بەسەر کوردستان ئەبینین هۆکارە قەیرانە دارایەکان زۆر زۆر سەختە و ئەم کچە هەڵگری بەرپرسیارێتی نییە و شتی پێ قبوڵ ناکرێ و نازانێت چۆن مامەڵە بکات لەگەڵ بەرامبەرا خاوەن ئیرادەیەکی بەهێز نییە هەستی بەرپرسیارێتی نییە بۆیە ئەبینین زۆربەی کات کێشە و ناکۆکیەکان زۆر زۆر ئەبێن لە نێوانیانە و زۆربەی کاتیش ئەو ڕێژە جیابوونەوە زۆرە ئەبینین لە نێوان ئەو کەسانەیە کە لە خوار تەمەن 18 ساڵن هۆکارەکەشی بۆ گەڕێتەوە ئێمە چەندین هۆکارمان دەستنیشان کرد ئەم لەوە چ هەنێک کات ئەم کچە هەر بە زۆر هاوسەرگیری لەگەڵ ئەم کەسا کردبێت یاخود هەنێک کات لەوە چ ئەم کەسە ئامادەیی نەبێت بۆ هاوسەرگیری کردن بەڵام لەبەر چاولێکەری بێ بەڵام لەبەر دابونەریت بێ بەڵام لەبەر قسەی عایلەکەی بێت نەیتوانبێ قسەکەیان بشکێنێ بەڵام ئەوانەشی کە بە خواستی خۆیان ئەیکەن ئەبینین زۆر کەم ئەتوانن بۆ بارودۆخ و بۆ ژیانە قورسە و بۆ بەرپرسیارێتی هەڵبگرن وەکو باسیشمان کرد بارودۆخی دارایەکە زۆر زۆر کاریگەری هەیە ئەم کچە هاوسەرگیریەکە کە تەمەنێکی مناڵە هاوسەرگیری لەگەڵ کەسێکە کە ئیشێکی وەهای نییە کە ناتوانێت بەرپرسیارەتی هەڵگرێت ئەمیش تەحەمولی ئەو بارودۆخە ناکات بۆیە ئەبینین ڕێژەی زۆری جیابوونەوە لەنێو ئەوانایە من تازەترین کەیس کە لەلام بێت کچەکە تەمەنی زۆر زۆر مناڵانی 2006 ئەبینم چەند ساڵێکە هاوسەرگیری کردووە و ئێستا هاتووە بۆ لای من جیا ئەبێتەوە بەبێ هیچ مارەیە زەواجی لەگەڵا کردووە کە ئێستا کە جیا بنۆ ئامادەی ئەوەی نییە کە بەبێ هیچ مارەیەک کۆتایی بێبێنێت بۆیە داوای حەق و مافەکانی ئەوان یەن بۆ لای ئێمە داوای حەق و مافەکانیان ئەکەن بۆیە ئێمە چەندین جار پێیان ئەڵێن ئێمە ئەمانەوێ ئافرەتان وشیار بکەینەوە لەوەی کە لە کاتی هاوسەرگیری کردنا ئاگاداری مافەکانیان بن لە کاتێک گرێبەستی هاوسەرگیری ئەنجام ئەدەن ئاگاداری ئەوە بن کە ئەگەر بێت و مارەیەکەیان بۆ نەکرابێت وەکو مارەی پێشەکی لە بەردەم دادوەرا بڵێن ئێمە مارەیەکەمان وەرنەگرتووە نەک ئەوەی کە ئەڵێن ئێمە مارەیەکەمان وەرگرتووە وەکو عەقدێکی ڕەسمی لە تەنیشت مارەی حازرەکە نووسراوە وەرگیراو وەرنەگیراو لە تەنیشت مارەی قەرزەکە نووسراوە تا مردن یان جیابوونەوە واتە ئەگەر بێت و ئێمە هاوسەرگیرییەک کرابێت مارەیەکەی بۆ نەکرابێت بەڵام لە تەنیشتیان نووسرابێ وەرگیراوە وەکو وایە وەریگرتبێت هەرچەنە وەریشی نەگرتووە بۆچی یەکەم بە ئیقراری خۆی دووەم بە بەڵگەی ڕەسمی دادگا ئەمەی سەلماندووە کە ئەمەش هۆکارەکەی خۆی بووە بەڵکو خۆی ئەو مەعلوماتە یاسایی نەبووە ئەو وشیاری یاسایی نەبووە و لە کاتێکیش کە لە یەکتری جیا ئەبنۆ ئەگەر بێت و ئێمە سەیری عەقدی هەموو عەقدی زەواجەکان بکەین زۆربەی کات پێیان ئەڵێم ئەڵێم سەیری گرێبەستی زەواجەکانتان بکەن زۆربەیان ئەڵێن ئێمە نەمان خوێندۆتەوە، ئێمە نەمانزانیوە لە تەنیشت گرێبەستی زەواجەکە مارەی حازر نووسراوە وەرگیراو یان وەرنەگیراو، لە تەنیشت قەرزەکەش نووسراوە تا مردن یان جیابوونەوە. بۆیە ئەو کەسانەی کە لە یەکتری جیا ئەبنەوە نرخی ئاڵتون بەو ڕۆژە دیاری ئەکرێت کە جیا بوونەتەوە و ئەو سەر ئەو هاوسەر ئەو ژنانەشی کە مێردەکانیان وەفات ئەکا نرخی مارەی قەرزەکەیان بەو ڕۆژە دیاری ئەکرێت کە وەفات ئەکات دواتر لەو سەروەت و سامان و میراتی کە هەیەتی ئەبێت مارەی ئافرەتەکەی لێ دەربکرێت بۆی قەرزەکە لە ئەستۆی پیاوەکەیان نەمێنێت، لە دوای ئەوە ئەبێت دەست بکرێت بە ماڵ و موڵکەکەی دابەش بکرێت و ئەم ئافرەتە هیچ کاریگەریەکیشی نابێت لەسەر ئەوەی کە حسەی میراتی کەم کا یان زیاد کا، بەڵکو حسەی خۆی وەرئەگرێت لەو حسەی کە لە مێردەکەیان ماوەتەوە. بۆیە ئێمە ئەمانەوێت لێرەوە هوشیاری ئەوە بگەیەنین کە هاوسەرگیری کردنی خوار تەمەن 18 ساڵ گونجاو نییە، بۆیە باشتر وایە کە کچەکان تەمەنیان کامڵتر بێت و خوێندن تەواو بکەن، گرنگی بە مەهاراتەکانی خۆیان بەن و گرنگی بە تواناکانی خۆیان بەن و ئامادەی ئەوەیان هەبێت کە هەستی بەرپرسیارەتی هەڵبگرن و ئامادەی ئەوەیان هەبێت بتوانن لەنێو ئەو ژیانە تەقەبول و تەحەمولی کەسێ بکەن بۆ ئەوەی کێشە و ناکۆکیەکانیان خۆیان کەم بێت و ژیانێکی ئارام و سەلامەت بەڕێ بکەن.